بێگومان وەکو مازماغانی دەڵێکە هەر کۆمەڵگایەک دەکرێت ئاسی ڕۆشنبیری کۆمەلگاکە بۆ بخەم لێنێت کە تەمەشای بارودۆخی ئاژەڵەکانی ئەو کۆمەلگایە بکرێت. باشە بەو پێوەرە بێ ماگەسەری کوردستان بکەین. بەڕاستی دۆخی ئاژەڵ زۆر زۆر خراپە. یعنی هەر لە پشیلەوە بیگرا کە منداڵەکە بینێ، گەنجەکە بینێ، پیاوەکە بینێ، پشیلەکە لێی ڕاکەمە. یعنی چی؟ یعنی ئمە بووینەتە دێوەزمە بەسەر ئاژەڵانە. لێمە ڕۆژ نییە پشیلە نەبینی کە پلیخێنراوەتەوە بەسەر ئەوجادەیە سایرە بەسەرێکی تەنانەت شۆفێرێک نییە دابەزێت پاشماوەی ئەو پشیلەیە یاخود ئەو سەگە لابە لەسەر ئەوجادەیە. یعنی ئەمە زۆر زۆر خراپە. هەر تۆ وازەوە بێنە کە هیوا هەیە بە دەستی ئەنقەست فیشەک دەنێ بە پشیلەوە بە سەگەوە بە گوێدرێژەوە گوێ شەر بە سەگ دەکرێ، گوێیان دەبدرێ، کلکیان دەبدرێ. ئەمانە بەجدی زۆر زۆر خراپە. و ئەمە ئەم بارودۆخە ئەگەر بێت و چارەسەر نەکرێت شتی خراپتری لێکەوێتەوە. لەبەرەوەی ئەگەر بێت و گەنجێک لە تەمەنێکی بچووکە فێری ئازاردانی ئاژەڵ ببێتە، دڵنیا بە گەورە بێ سڵ لە ئازاردانی مرۆڤیش ناکاتەوە. بۆیە ئەم بارودۆخە یعنی پێویستە عیلاج بکرێت لەلایەنی پەروەردە و لەلایەنی ئەوقاف. پێویستە ئەمانە لەبەری بابڵین دوو بناغی کۆمەڵگان ئەتوانن مامۆسایانی ئاینی بەڕێز ئەتوانن لە کاتی وتاردانە بەردەوام ینی بە نێشخۆنیان بڵێن کە ئازاری ئاژەڵ نەدەن، هاوکاریان بکەن و لە سیستەمی پەروەردەش پێویستە بە هەماش بڵێ بەداخەوە لە ئێستادا لە هەرێمی کوردستان تەنها لە چەند ناوچەیەکی دیاریکراونە بێ ڕێز لە ئاژەڵ ناژیرێ وەکو گیان لەبەرێک سەیر ناکرێتن. زۆر بەداخەوە. بەڵام جێگەی خۆشحاڵیە لە هەندێک ناوسی وەکوو بارزان دەبینین کە ئاسکی شێوی بە ئازادی و لە ناو گوندەکان دەسوڕێتەوە. بەڕاستی هەم سروشتێکی جوان دیمەنیشی جوان پیشان دەدا و هەم خۆشحاڵین بەوەی بەڵێ دەماوەشی دەبێتەوە ئاژەڵ لێرە ئاوە بە ئازادی بێگومان ڕاستە. وەڵا هیوادارین لە داهاتوودا لە هەموو شوێنەکانی کوردستان بە تایبەتی ناوچە شاخاویەکان بەم شێوەیە بێتن. و بەداخەوە ئێستا ئاژەڵی شێوی زۆر زۆر کەم بووە لەبەرەوەی کە زۆر ڕوبەڕووی ئازار دەبنەوە لەلایەن مرۆڤەکانەوە. هەروها و ئاژەڵانی کەوا زیادە تێکەڵ بە مرۆڤاتین بە سەگ و پشیلە و گوێدرێژ. بەداخەوە من تا گوێدرێژ هەنابینم ئێستا لە زۆربەی شوێنەکان زۆر زۆر بە کەمی دەردەکەوێت. پێشتر کە مرۆڤ ئیشوکاری پێیان بوو هەموو ئیشوکارەکەی خۆی پێ ئەنجامدا دواتریش بەڕێی کردووە جگەلەوەی بەڕێی کرد سەرارای ئەوەش ئازاریشیدا. ئەمڕۆ دەبینین زۆر لە سەگەکان لە پشیلەکان قاسیان پسراوە، چاویان دەرتێنراوە، کلیچیان قرتێنراوە. بەداخەوە ئەوانە دیمەنی زۆر ناخۆشن. من وەک خۆم ئاژەڵ دۆستم زیاتر لە 15 ساڵیشە پشیلە ڕادەگرم لە ماڵەوە. بۆ ئەوانەش پەیامێکشم بۆ ئەوانەیە ئەوانەی کە دەڵێن پشیلە دەبێتە هۆی نەخۆشی، هەرچەندە من لەگەڵەوەی پشیلە تەلقیح بگرێتن، بەڵام من ئەوە زیاتر لە نزیکەی 15 ساڵە پشیلەم لە ماڵەوە هەیە و تەلقیحیشم نەکردووە تا ئێستاش تەنانەت یەک منداڵیش لە ماڵەوە نەخۆش نەکردووە. ڕاستی ڕووداوەکان زۆر یانی بە تایبەتی باسی دانەکان مرۆڤەکان زۆر زۆر ئازاری یابێ بینیوە لە ژیانی خۆت. وەڵاهی من زۆرم بینیوە یعنی بەس خراپترین شت کە بینی بێتم ئەوەیە کە سەگەشیان هەڵواسی بوو. باشە سەگەکە بە حەبلێکەوە هەڵواسرا بوو. جا من نازانم ئەم سەگە بە زندووی هەڵواسراوە تاوەکو مردووە یان ئەو تا ئەگە تەنانەت ئەگە لاشەکەشی بێ. یعنی ئەمە شتەشی غەدرێکی زۆر گەورەیە. تۆ سەگەکە ڕوحشی دەر بچێ تۆ هەرواز لاشەکەی نێنی بچی بە شێویش سێدارە هەڵی واسی. ئەمە یعنی ئەوە ئاگێنەکە ئەو کەسەی وای کردووە ناخێکی با بڵین بەڕاستی شتەشی دڕندە ناخایە پێویستە عیلاج بکرێ. ئەمە پێم بڵێ چ ڕووداوێک یان چ دیمەنێک بە چاوی خۆت بینی و تا کە ئازاری ئاژەڵێک درابێ و قەت لە یادینەکەی شتێک بەلای تۆیە زۆر زۆر یعنی کاریگەری بەسەر ژیانتەوە زیێشتووە. بڵێ من خۆشبەختانە ئەوەی لە پێش چاوم ببینم هەر لە منداڵ یان کەسانی گەورەش ئازاری هەر ئاژەڵێک بدەن ڕێگری لێ دەکەم. جا ئەگەر تەنانەت شەڕیش لێ بکەوێتەوە. بەڵام ئەو دیمەنەی کە تا ئێستا لە پێش چاوم ماو ناسێ ئەویش تەوان عەمدەن نەبوو لە ماڵی پوورەکەم بووم کوڕەپوورەکەم ئۆتۆمبیلی دەدێنا لەو کاتەدا پشیلەیەک کەتەبەر تای ئۆتۆمبیلەکە و سەری پام بۆ زۆر ئازارم چەشوە ڕاستی لەگەڵەوە لەو کاتەش جیانی لەدەستدا. ئەو دیمەنە ناتوانم لەبێ یادی بکەم. لێمە ڕۆژ نییە پشیلە نەبینی کە پلیخێنراوەتەوە بەسەوت. بێگومان یەکەم شت
که پیوسته بکری برس کردن وی لعنتی روشن بیری خالکه پیوسته خالک تی بگنید کامش تا حالیه باشه اماش لرگی واقع کوتوم لرگی اوقاف لشونش واره میکردستان لبری زور بی مسلمانه لرگی اوقاف و لرگی پرورده و سیستمی پرورده و آوشه سر سر دکری دوام شد که حکومت بتوانه بیکه کردن وی پناهگیا شیلتر پناهگا لهمو پارزکانی کردستان سهم حالی پناهگی که لهولیر که نزدیک 170 صدیتی داره پیوسته پناهگی ذاتی رو بکرده و جبرتر او آجرانی که و جیران خورد و لبینی سرشت و لبینی شهرستانیت که نه اتوانن دوباره که ما نه مرف ایشی پیام ما وکو گودری جوسک نه اتوان لگه سرشت خویم بگون زینن پیوسته ما نکو بکرده و لو شیلترانه عملیات بکرین و نیل نزدیک زاوزه بکن و با شویشی زمان بخیو بکرین و هر کسی که حذی پیوی بتوانه بسید بشویش رسمی و بلن اجلک بات و بخیو بکن من برای خوم برپرسی یکم حکومت و برس بزنم که وقت چند یاسا اگدر بکر و کچون یاسا و رین مایی در کرده و بو همو بوارکان تر و کات شو بو اوانیش چند یاسا اگدر بکر که اوی آزار بدریتن توشی سزای یاسایی بکریت و ارو هوشیاری پرورده ایش لا قدابخانه کن بابت اگر هر نه لا ما استال کالج کن لا پروگرامی نوی چند بابتی نوی من هست که هوشیاری گشتین هم لا پرورده و لا آستی بالاش بود ریت و کو هوشیاری